ای بلبلی خوش آواز دیوانه اتوی یا من عودالی رخی جوانی جانانه اتوی یا من تو عاشقی گلزاری من عاشقی دیدارم و دردی فراقی او مردانه اتوی یا من تو لو قفسو ایمش لم خلوتیا تنیا ای گوشنشینی مس دیوانه اتوی یا من تو ورزی بهار بندی بو عشق جوانی او بو نعرو فریاد مستانه اتوی یا من تو بیگلو من بی دوستی چی دی کنا بینین هر دوگ ببی دوستی خو بیگانه اتوی یا من تو زخمی بخارو من کجراوی لسردارم آیا بدمی خلکی افسانه اتوی یا من تو عاشق من عاشق سر درک خوب نوینا گرنا بخوا امرون و خانه اتوی یا من گتراوک گنجی هسوات یادلی هر سرمست گتراوک گنجی هسوات یادلی هر سرمست بی بهری او گنج ویرانه اتوی یا من محیل گلستانا لیل بلبلی نالانا ای بلبلی نالم دا جانان اتوی یا عالم گیر جا خو عزیز دوست ور دار این ارادم اینه وی گل پوسا و شو نالین و شن عزیز ین ولای دوسا و شو نالین و شن عزیز ین ولای دو سوایا روان خلوتن لوی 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 مال بیغیارن لوی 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 عالم گیر جا خو دوست خبر دارن لوی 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 آی دو لوی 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 بناوی خواهی گور و مهربان سلاوتان لبه بینرانی عزیز و خوشویست امکاتو همو کاتکتان پردید لا خیر و خوشی زور خوشحال بوم لام ترز جیاوازی دی که برنامه مال عارفان با ایوی عزیز و خوشویست گیشنو امید خوازم برنامه امجارشمان با روحکانی ایو جی آرامی و سکوند بیو با چاوکانشتان نگای روشنو روناکی به بفرمون لقل القي امجارم يشق لعارفان لا هاولكاني برسيك لما ديسيكا بيكا وهميان دانشتبون لي برسين موداي نيوان دل هتا زمان چنكا يشق لعاما دبوان وتي اگر تقديري كين بيئة شهر بستيك بي هتا موداي نيوان دل هتا زمان یکی کتر و تی اگر زور زیادتری بخینه سر یعنی اگر او کرد بی و کم بی دو پنجه تر سی پنجه تر بخیت سری شاید که نیوانی دل حتا زمان هر اونده بی عرف که بزهی چی کردو پیوتن نخیر مودا و فاصله نیوان دل حتا زمان دوری سی دان سال دوری سی دان سال ریگه کردنه و تی من سی دان سال استغفر الله مكرد هتا ويكا جي بدلم واتا نيواني موداي زمان هتا دل اوندا دور بريجا
ئێمە دەبێت ئەوە بزانین کە جیاوازی نێوان دڵی جیسمانی و دڵی ڕۆحانی مەودایەکی زۆرە و لابردنی چەندین حیجابە هەڵبەت ئەو عارفەیش مەبەستی ئەوە بووە کە ئێمە جیاوازی لە نێوان دڵی جیسمانی و دڵی ڕۆحانیان بکەین چون هەتا لە خو تەبع و سروشتی شەیتانی نێینە دەرەوە بە مەقامی پیرۆزی دڵ نابێت تۆ ئەگەر بتەوێ بە مەقامی پیرۆزی دڵ بگەی ئەبێ لە هەڵس و کەوتی پڕ لە وەهمیانە و خەیاڵی ناکۆتا بێیتە دەرەوە مەحویەکەی ئێمە چەند جوانە فەرمێن خەیاڵی پوچی دنیا وا دەماخ و دڵمی پێچاوایە ئەمە نامان قیامەت هەر مەگەر ڕۆژی قیامەت بێتەوە فکرێت مەحی زۆر ڕاستەکە بەڕاستی خەیاڵی پووچ خەیاڵانێک کە ئێمە بەرە و تەنگەبەری و بەرە و دەستکورتی لەگەڵ حەزرەتی حەقمانە با مەگەر هەر لە ڕۆژی قیامەت و داهاتنی ئەو ڕۆژە بیرمان بکەوێتەوە هەر ئەو ڕۆژەمان مەگەر هەر ڕۆژی قیامەت بێتەوە فکر ئەوەندە خەیاڵاتی پوچی دنیا مەشغوڵ و سەرقاڵی کردن بەخۆیەوە سەید ئەحمەدی نەقیبیش زۆر جوانە فەرمێ خەیاڵی پوچی دنیا وا دەماغ و کەلەمی پڕتر لەبەر کوێری بەسیرەت خۆم نەدیوە چەند دەشێواوە ئەوان زۆر جوانیان فەرموووە زانیویانە کە خەیاڵاتی ئێمە خەیاڵاتی یەک لە دوای یەکی ئێمە هیوا و ئاوات و ئارەزووی چەندینە و چەندین جاری ئێمە وای لێ کردوین نەک تەنها وەکۆڵە گرفتی ئەوەی دروستکردبێ کە ئێمە نامان پەرژێتە سەر خەڵکی تر و ناتوانین خەڵکی ببینین بەداخەوە وامان لێکا کە ناتوانین خۆشمان ببینین کوێری بەسیرەتمان بۆ دروستەکە چاومان هەیە بەڵام ناتوانین ئەوەی پێ ببینین کە حەق پێ ببینین لەهم ئاذان لا یەسمعون بها لەهم ئەعیون لا یوبسرون بها ولەهم ئاذان لا یەسمعون بها ولهم قلوب لا يفقهون بها أنجا إتر أفرمي أولئك كالأنعام بل هم أضل أما بو توبيخة بو سرزنشت كردنا كحضرتي حق لو بيام في روزا إما آقا داركات وأفرمي إيو خوتان بدستي خوتان خوتان أهين نسر آستيك كتيايا آجل بآجلي خوي أو جيانا بسر أبا كتشاي هي بلام أوي بينا بيني كحق أبي بيني کە گوێی هەیە بەڵام ئەوە نابیستێ کە حەق ئەبێ پێی ببیستێ دڵیشی هەیە ناتوانێت کە ئەوەی کە حەق ئەوێ پێی تەفەقوه بکات و پێی ببینێ کەواتە ئەبێ بە کەماڵی ڕۆحی خۆمان بڕازێنینەوە ئاوێتەی جیلوە و جوانەکانی حەق ببینێ بگەینە ئاستێک کە سیفەتەکانی حەق لە ئێمەیان جیلوە بکات چون دڵ بيتي معمورة لا لزاري روحة ملكوتي بچوشي كونا بلام وقل فرمو دياهات ولا عرش فراوان ترو قورة ترى او تا امام علي زور جوان افرمي دواؤك فيك ولا تبصر وداؤك منك ولا تشعر اتزعم انك جرم صغير وفيك انطوى العالم الاكبر وأنت الكتاب المبين الذي بأحرفه تظهر المضمر فلا حاجة لك في خارج يخبر عنك بما يستر چەند جوانە فەرمێ ئەی ئینسان دەرمانی تۆ لە نێو دەروونی خۆتایە لە کاتێکا کە خۆت نازانی دەردەکەشت هەرهی خۆتە و تۆ نایهی ئایا هەر بەڕاستەوە ئەزانی کە تۆ بوونێکی چکۆڵەیت و لە کاتێکە ئەم جیهانە گەورە و فراوانە لە دەرونی تۆیان جێکراوەتەوە ئەی ئینسان تۆ کتێبێکی ڕۆشنیت و بە پیتەکانی ئەو کتێبە دەتوانی هەر ڕازێکی پەنهان ئاشکرا بکەیت تۆ پێویستت
بدروی خود نیه لکاتی که بدرونی خودا بگرید هموشته لیدان سراغ منم میلم برنامه و باس لوب کم که براستی کالای هرزانی روشی قیامت کامل لروشی که کنمال و نسامان نخانواد و نخیزان نمنال و مال هیچ سوده چنده و بکلچی هیچ تک نه لو روشه دا تنها یک دلی پاک و خاوین پاک لآلودهی بطماع و چاو چنوچی پاک لحسد و بغز و چینا پاک لآلودهی بجهل و دمارگیری و خوپسندی پاک لعجب و غرور و خویستی یوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم أو فرماني پیغمبري نازدارو طواوي أنبياو أوليايا كآقامان لدلمان بيو نهيلين هيتش تيك ببيته هو كاري خالي رشو نشتماني سبيو بيلا كي دلمان رشو تاريبكا بويا عارفان وتويانا هر اوي که هو كاري چونا بهشتا او دلا پاكو بيگرده که بهشتيان وك دياريك ايدن و بخوا كاغ احمد زور جوانا فرمه آويني دل سي قل دكاك ببورن وابزانم امون راوهن راوهن كاغ دكتور صباح برزنجيه كا فرمه آويتي دل سي قل دكاك اويني خدا تواروناك خطاي آويني تلخي درونا وگرنا نوري خدايي رونا تو مبین جهان زبیرون که جهان درون دیده است چو دو دیده را ببستیز جهان جهان نمایه اما خیال کن که پیمان وایه لم دنیای دا بیدارینو اما جهان راستقینه که بله خوشویستان مولانا و تنانت زوری چی دیکش لعارفان الان که نخیر بوشیویه نیه کات چاوکان دا اخیه و کات جهان چی تردست بیکن حالای کتو ایکی اویا که آرویتو ل دروی خود بدوا داشون اکیدون کسی کسیری دروی خوی اکا خونو خیال آهنی تو و اتا وقلا القکانی تریش آما جمان با وکر یعنی اما کاته ک خیال کین خیال کان وامان لی اکن کل دروی خومن بدوا داشون بو همو اشتان کین که یعنی مثلا آمانوی پی بگین و اتا کاته ک سیری دروی خومن کین خونو خیال آهنی نه بلام کسی کش کسیری ناوی خوی اکا بیدار ابیتا و اما او رازه اکا عارفان براستی و تویانا و یستویانا ایمالی تیب گیم الان یوسفی کنعان دوستی کشی لسفر هاتا و یوسف پیود چی دیه ناو با دیاری بون دوست و تی جا چیه اکا تو ند بیو محتاجی بی و اتلا تو جوانتر شتیگ نیا حال سا آوینی که گر بدسی و آوینی که ینا بو حضرت یوسف پیود آینم بو هنری حتی اوی که همیشه روی جوانی خودی تیاب بینی تو که وقتی ایمش براستی حضرت حق چشته که یعنی اونا قرصی لیم دعوا نکردوا که مثلا ایم بی بخشین بو او محتاجی بی آخر چیه او نی بی و محتاجی بی جگل دلشی پاک که تنها او جاریش تر خوی تیاب بینی تو وقتی ایم دلمان بکن بجی جلوو نظرگای حضرت حق مولانا علی بو اوی ام دل پاگ را بگرین ابی بطواوی او حجابو پردرشو تاریکانی که لوجودی خومانا دروس من کردو و تبربس لنوانی خومانو خوایا لای برین اخون صورتی یارم لصفحی سینن سینا لحشرا وقتی نشری نام کردن من مسیفارم افرمه نخش کردنی الله یعنی دروس کردنی نخش و نگاری الله لدلا گرنگا نگوی تنها لسر زمانا بوده محوی علی بناخون صورتی یارم لصفحی سینن سیوا من بنی نوک کانم جا گردی قد بی اگر آمن نخشی پیلی بی بیگ جار آوا بینی تخوار و ریک وکول صورتی الله درچه نخشی الله درچه افرمه من بنی نوک کانی خوم نخشی اللام لسر دلی خوام هل کندوه بوی اگر کاتیک کچوم و بردمی خوا اگر داوایی وکوالی نامی اعمالم لیب کن داوایی دفتری رش کردنوی روشی دنیا و جیانی دنیا ملیب کن من دلم اخم بردستیانو
دڵمیان ئێمێ کە هەر لە دنیایە نەخشی ئەڵام تیا دروست کردووە. بەڵێ خۆشەویستان، مەولانا لە دەفتەری یەکەمی مەسنەویە داستانی چینیەکان و ڕۆمیەکانمان بۆ باسەکە کە پاشای وڵات هەردووچانی بانهێش کرد تا بزانێ هونەری کام وڵاتیان بەرزتر و جوانتر بوو، دڵگیرترە. هەرچی چینیەکان بوو پێیان وابوو کە ئەمان هونەرەکەیان و وێنە شێشانیان زۆر جوانتر و گەورەترە لە ڕۆمیەکان. بە هەمان شێوەش ڕۆمیەکان پێیان وابوو کە نەخێر ئەوان هونەرەکەیان لە هیچ چینیەکان زۆر جوانتر و کۆڵە ناوازاترە بێ. بۆیە پادشا لەم نێوانەیە وتی باشە کە مادام وایە من تاقیتانەکەمەوە هەتا ئەوەی کە بزانم هونەری وێنە کێشانی کامتان جوانتر و ناوازەترە. ڕۆژ وادەی پێشبڕکێ دیاری کرا و بەڵێ خۆشەویستان هەردوو لە بەو پەڕی تواناوە دەستیان کرد بە ئامادەکردن و دروستکردنی نەخش و نیگار و هونەری خۆیان. چینیەکان وتیان دیوارێکی گەورەمانەوێ هەتا ئەوەی کە نیگار و نەخش و هونەری خۆمانی تیا دروستکەین. بە هەمان شێوە ڕۆمیەکان داوای دیوارێکیان کرد، بەڵام ڕێک بەرامبەر دیواری چینیەکان. چینیان سەد ڕەنگ ئەز شاخ خواستان، پس خەزینە باس کرد ئەن ئەرجمەند. ڕومیان گفتند نی نەخش و نەڕەنگ، دەر خور ئایەت کار را جوز دەفەڕەنگ. دەر فرو بەستند و سەیقەل می زەدەند، هەمچو گەردون سادە و سافی شدەند. بەڵێ لە شا داوای چەندین ڕەنگیان کرد، وتیان ئەبێ چەندین ڕەنگمان بۆ بێنن بۆ ئەوەی کە ئێمە هونەرێکی زۆر زۆر جوان و شایستە بە هونەری خۆمان دروستکەین. بەڵێ لە کۆتایی یا خۆشویستان کارەکە تەواو بوو و پادشاش ئامادەی ئەوە بوو کە هونەری هەرێشیشیان ببینێ و بزانێ پێشبڕکێکە کامیان وەکۆڵێ سەرکەوتن بەسەر ئەنگلترییانە بەدەست دەهێنێ. کاتێ پەردە لەسەر نەخش و نیگاری چینیەکان لادرا، نەخش و نیگاری پڕ لە هونەر و جوانی چینیەکان بەدەرکەوت، ئیتر پادشا و تەواوی ئەو خەڵکە لەوێ بوون سەرسام بوون بە هونەری جوانی چینیەکان. پادشا و خەڵکەکە پێیان وابوو کە لەمەیانە هونەری چینیەکان سەرکەوتن بەدەست هێنێ و ئەوان بەڕاستی توانیان شتێکی ئەوەنە سەرنجڕاکێش دروست بکەن کە سەرکەوتن بەسەر ڕۆمیەکانە دروست بکە. بەڵێ لە هەمان کاتیشا فەرمان درا و پەردە لەسەر ئەو دیوارە لادرا کە ڕۆمیەکان بە هەمان شێوە لەسەر دیوارەکەی خۆیان دروستیان کردن. کاتێک بە هەمان شێوە پەردە لەسەر دیواری ڕۆمیەکان لادرا کە هێندە دیوارەکەیان صاف وەک ئاوێنەی بێلەکەوڕوون لێکردبوو، نەخش و نیگاری چینیەکان بە شێوەیەک زۆر جوانتر و دڵڕووباتر لەوەی کە دروستیان کردبوو ئەمان پەخشیان کردبوو. واتە ئاوێنەیەکی ئەوەنە صاف و جوانیان لەو دیوارە دروست کردبوو کە بە مانای کەلیمە هونەری چینیەکانی لەلای خۆیان زۆر جوانتر پەخش ئەکردەوە، زۆر لەوەی خۆیان جوانتر. ئەم دیوانە ئەم دیمەنە کاتێک کە هەمویان کە بینی هەمووانی سەرسام کرد. لە هەمان کاتیشا بەڕاستی دڵخۆش بوون کە لە هەردوو لاوە چاوەکان جوانیەکی بێوێنەیانە بین. بەڵێ خۆشەویستان، مەولانا مەبەستی لە دروستکردنی ئەم داستانە ئەوەیە کە ئەگەر مرۆڤ ژەنگ و ژار و ناپاکی دەروونی خۆی پاک بکاتەوە، صاف و بێلەکە و ڕوونی بکا، ئەو وەختە دڵی ئامادەیی پەیا ئەکا بۆ وەرگرتنی فەزیلەت و جوانی و جیلوەگای ئیلاهی. ڕاستی و پاکڕاگرتنی دڵ و دەروون لە تەنهاییدا بەرزکردنەوەی ئاستی چاکە و چاکەکاری خۆتە، کە ئەوەش بە بۆچوونی مەولانا بە چاکردنی زاهیر و ڕووکەش دروست نابێت. ئەبێ لە ناوەوە خەریکی چاکردن و پاکردنەوەی خۆت بوو، هەتا ئەوەی وەک عارفان فەرموویانە دەڵت بکەیتە ئاوێنە نماو جیلوەگای حەزرەتی دۆست. خۆشەویستان عارفان پێیان وایە کە بە فیترەت خوای میهرەبان لە دڵی هەموو بەندەیەکە تۆکی عشقی چاندووە، بەڵام تەماشاکە بزانێ کێ ئەتوانێ ئەو تۆوە تەحویل بکا و بیگۆڕێ بە شەجەرەی تەیبە، ئەو شەجەرەیەی کە ئەسڵوها ثابت و فەرعها فی السەما، تؤتی ئوکولها کل حین بئذن ڕبها. خوای گەورە هێندە میهرەبانە و
هنده دوستی بندکانیتی که تنانت توی عشقشی لدلی همو مانا چاندوه تنها چاوری او اکا که چه من با علمی سیقن و تا علمی پاک را گرتنی دوگو درون من بزانستی پاکش کردنوی دل من اتوانین بی کین باو شجره طیبه ولقو پوپکانی بگنه آسمانی ملکوت لاهوت جبروت تؤتی او کلها کل حین بإذن ربها هر لحظه میوی شیرینی خوی ادا میوکانی ام درختی عشقت چیه میوکانی بریتی لا رزا تسلیم تفویض صبر توکل یقین ایمان نور تقوا امان میوکانی عشق بوی طواوی عرفا توانی ویانا بگن بو درختی عشقا ولمی وی ترو تازو شیرینکانی بخون سیر کن نحوی چند جوان افرمه حتا اونا و جوانم حتا اونا و پاکم کرده فکری حتا اونا و پاکم کرده ذکر و فکری روشو شو هناسم بونی مسکی گرتوا لیوم شکر بارا بیومنی او بهارا پایز و زستانو هاوینم که هرگاه دکم بحثی لدورم گل بخروارا بله خوشویستان وطمان یک شگلمی وکانی او درختی عشقا تسلیم بونه تسلیم تسلیمی محص واتهمو بونو وجود التسليمي او بكي وليق الرأي او دسكاري ناوي توبكاو وق مولانا فرمي باخوي ويراني بكاو حر خوشي دواتر آودان تكاتوا راهي جان مر جسم را ويران كنت بعد ازان ويراني آودان كنت بويا يشغل عارفة كانت فيدكي زور شيري مجواني هيا كلاسر زماني حضرت حق نسيوتي عليه دلت را خانه ما کن مصفا کردنش با من به ما درد خود افشا کن مداوا کردنش با من اگر گم کرده ای دل کلید استجابت را بیا یک لحظه با ما باش پیدا کردنش با من بیفشان قطره اشکی که من هستم خریدار بیاور قطره اخلاص دریا کردنش با من چند جوانم عارفه فرمه لسر زمانی خوای پروردگار و فرمه بس تو ور دلت که بلانه و مالی ایمه یعنی تنها با ایمه خوانی او مالی دلی تو بیم مصفا کردنش با من پا کردنوی لسر ایمه ایمه خو من با پا کردنوی بس تو دلکه و ایمه نسپیره دلت را خانه ما کن مصفا کردنش با من بما دردی دل افشا کن مداوا کردنش با من اگر دردی کد هیا اگر دردی کی دلت هیا دردی دلکه و بس لای ایمه بیان که بس لای ایمه باسی که ایم بو دوا کن دوا کردنی او دلال سر ایم لیگر ریبو ایم اگر گم کرده ای دل کلید استجابت را اگر ای دل جاری واهی نا امیده بیل وی که ولامی دعا و نزاو پارانه و کانت نا یعنی نادریتا واحست که کلیل پیدون کردوا افرمه بیا یک لحظه با ما باش پیدا کردنش با من وره یک لحظه لگل ایم یا با ایم خومن کلیل که بو ادوزین و او درگای نزاو و کوله دای لی خوش بینک بو اکینا بله خوشویستان و عزیزان لبر نبونی کاد ناچارم کتایی با القی امجارش بیزن تا به یه گیش نوی چی تر همولا بخوای برزو بیهو تا اسفیرم خواتان لگال بخوش